ئێمە دەنگی زیندوی شۆڕشێکی خامۆشین، لەناو دڵی زوڵما ژین و هەر ساتمان ڕاپەڕین، لەناو خوێن و ڕەگمانە هاوشەی غیرەت و شەڕەف، ڕێباز و هەدەف، خوێن نابێتە ڵاف ها دیکتاتۆر لە دوای دیکتاتۆر ئەتوچوو، تێرۆر لە دوای تێرۆر ڕێبەرانمان چوو، بەڵام نە دەستمان کێشا و نە کشاین و بەرخۆدان ژیانە لەسەر مەرگ گەڕاین و ئێمە دەنگی زیندوی شۆڕشێکی خامۆشین، شەڕکەر و شەڕڤان لە نەتەوەی باهۆزین، لەلای کۆرپەکانمان دەنگی تەقەیە، ئەم وڵاتە عادەتی بە چەک و فیشەک و زرمەیە، لە هەر شوێنێک دەنگ بەرز بووە اللە اکبر یا لە دار دراین یا سەر بڕاین بەتاڵ کراین، لە هەر پارچەی ڕیش بۆ خەڵک پەیا بوو بە دێرکردنی فتوا و ڕشتنی خوێنمان تێرکران، بەڵام سەردانانەوێنین هەی هەی لە کۆماری ئارارات و مەهاباتەوە هەر هەین سار چوار پارچە دڵمان لە قامیشلووەتە پێ بۆیە شانازییە بەرخۆدانی عەفرین و حەسەکێ دژم بە فاشیزم تورک و عەڕەب و فارس دژم بە کۆیلە و ئاسمی و خۆفرۆش و جاشەکەوتن نزیکە ئەمان و نابێ ئازادی لە ڕۆژاوە تا ڕۆژهەڵات خۆری هەڵدێ ئەم کاتەت باش من خەونێکی تاڵم بۆ باڵم دەباڵم بۆ ئاوارم ماڵم کە نەمانم خەڵاتە بە کورتی ئاوارم سەربارم لە خاکم کە ناگاتە وارم دەردی خاکم بۆ شیعرم مەوێنە بخوێنە کە ئازادی نرخی بخوێنە سەرهەڵێنە بیشکێنە ڕیشێ و کەلێنە خەمڕەوێنە دڵ کاتێک شعر مەیڕەوێنە یا بەرخۆدان ژیان لەلا من خۆمان پشتی خۆمانین نیمان زامن نەشکێت سەرێک کە بۆ دوژمن لار بن لێرە کوردستانە ناوی جەهات لاڵ بن ڕۆژهەڵات تا ڕۆژاوا یەک خوێن و یەک دڵ و یەک نەوە شەڕمانە بۆ خاک و ماف و داوا نەترسن گەر مەرگە خوازم بێن سەرچاوە. دەم خۆش. ڕەش و سوورەکان تێکەڵاو بوون لە ناو یەکا. گریان و شیوەن بێ سوودە، بێدەنگیش خەیانەتە. گوو بە ئاڵای ڕەش و سوورتان، گوو بە شەرەفتان، گوو بە لەشی ڕەش و ڕووتان. بێ نرخەکانی چەتەکانی دەوڵەتی، گوو بە دەوڵەتتان، گوو بە بوونی بێ سوودتان. ڕۆژاوای سەه دڵی نیشتمانە. بەرخۆدان دروشمیمانە دروشمی ژیانە وڵات بۆ ئێمە سەنگەرێک و چەکێکە ئیسە ڕۆژاوا تەواوی کوردستانە حەرامە ژیان لەگەڵتانە حەرامە و دیانە لە دەمتانە ژیانی ئێمە جگە لە خەبات نییە ژیانی تۆ مردن بە ترس و لەرزانە چی ئەزانی لە چەک تۆ تەقەت بۆ ئەردۆغانە چەکی من سروشتی مرۆڤە تەقەی بەرخۆدانە خاڵ دانە دانە خاڵ دانە دانە نیشانی سەرتانە شیوەنی دایکتانە. ئەم شەڕە شەڕی کێو و تۆزە شەڕی خەونی مردووە لەگەڵ ڕەنگی ڕۆژە قسەی دڵم بێ ئامانە لە پرسەی گەڵومە ئێمە خۆرەتاوین تۆ بوونت پرشەی خەڵوزە لەگەڵ تۆ نە باسی نانە نە باسی قین و قانگە گوێ بە باسی مانە مانی ڕۆح و گیانە ناوی کوردستانە گۆڕستانی فاشیستانە. بەرخۆدان ژیان لەلا من خۆمان پشتی خۆمانین نیمان زامن نەشکێت سەرێک کە بۆ دوژمن لار بن لێرە کوردستانە ناوی جەهات لاڵ بن ڕۆژهەڵات تا ڕۆژاوا یەک خوێن و یەک دڵ و یەک نەوە شەڕمانە بۆ خاک و ماف و داوا نەترسن گەر مەرگە خوازم بێن سەرچاوە.